وەک ئاگادارن هەموو ساڵێ لە ئەم کاتانەی لەگەڵ هاتنی وەرزی بڵین پلەی گەرمی بەرزە و هاوینە ئەم نەخۆشیە زیاد دەکا وەزکچون ڕشانەوە زیاد دەکا بەڵام ئەوەی کە خەڵک تۆزێ گومانمانێکە خەڵک بیری چوبێتەوە پار بەهۆی کەرەنتینەوە نەخۆشی ئاتەنگ زۆر کەمی کرد لە ناو مناڵانە بەڵام لە پێرار لامان کاتە ئەم نەخۆشیە زۆر زیای کردبوو و ئەم ساڵیش لەبەرەی ئەو ماوانەی پێشووتر خۆتانەزان لەبەرەوەی کە دەوامی خوێندنگاکان نەبوو و نەخۆشی ناو مناڵانە کەمتر و بەس هەست دەکرێت لەگەڵ ئەو ماوە تقریبا دە ڕۆژێکە بێت نەخۆشی سکچون شانۆ لە ناو مناڵانە بە شێوەیەکی زۆر زیای کردووە بەڵام ئەم زیاکردە بە بەراورد بە پێرار و ساڵەکانی پێشووتر تقریبا هەمان بڕە بەڵام بە بەراورد بە چەند هەفتەیە پێش ئێستا و بەراورد بە پار تەمان ڕێژەکە زۆرە و ئەوەی کە خەڵک ترسی لێنیشتووە ئەوەیە کە بەشێکی زۆر لە مناڵان گرتویانە بەڵام وەیە سواز بۆخوا تا ئێستا حاڵەتەکە لە ئاستی مەترسیداریدا نییە بەڵام ئێمە بەدڵنیایەوە ئەبێ ڕێکاری پێویست بگرینە پەر بۆی هەم لە لە بڵاوبوونەوەی ئەم نەخۆشیەوە هەم لە چارەسەرکردنی ئەو مناڵانەش. باشە بۆ ئەمساڵ زۆرترین ئەو مناڵانەی کە ڕوویان لە نەخۆشخانەکان کردووە زیاتر بە هۆکاری چییەوە تووشی نەخۆشی سکچوون بوون ئایا ڤایرۆسە بەکتریایە یاخود تەنها گۆڕینی وەرزەکەی و بەهۆی گەرماوەیە تووشی سکچوون بوون؟ خۆی هەر هۆکاری سکچوون ڕشانەوە هۆکارەکان زۆر زۆرن بەڕاستی ئەوەی کە ئەم ساڵیش بینراوە ئەوەی کە فەحسمان بۆ کردووە ئەوەی کە بەدواداچوومان بۆ کردووە هۆکارەکان جیاوازن هەنێکی هەیە ڤایرۆسە هەنێکی هەیە بەکتریایە هەنێکی هەیە پاراسایتە هەنێکی هەیە لەوانەیە هەستیاری بێ بە خواردن هەستیاری بێ بە شیر و یاخود ژەهراوی بوون یاخود بەکتریا بوون بە بەکتریا خواردنەکەی پیس کردبێت و هەنێک جار بەڕاستی هەنێک بەشێکە لەوانە کە ژماریان زۆر نییە سواز بۆخوا بەهۆی کۆرۆناوەن چونکە خۆ دەزانین لە ناو مناڵانە بە یەکێک لە نیشانەکانی کۆرۆنا لە ناو مناڵان سکچون و شانەوەیە بۆیە هۆکارەکان جیاوازن با دڵنیایەوە بەڵام بەشی هەر زۆری پەیوەستە بە بەرزبوونەوەی پلەی گەرما خۆ دەزانین لە کاتی بەرزبوونەوەی پلەی گەرما احتیممالی هەیە ئەو ئاوەی کە دانرێ بۆ خواردنەوە گونجاو نەبێ شیاو نەبێ و لە هەمان کادا سەرچاوەکانی ئەو لەوانەیە پیس بن و لە هەمان کادا خواردن لەبەروی ئەگەر بە شێوەیەکی تەندروست هەڵنەگیرێت لە پلەیەکی گەرمی بەرزا دابنرێ لە ماڵەوە لەوانەیە ئەمەش بۆ ئەوە بێ بە توشبوو یاخود بەکتریای زۆر لە ناویا گەشە بکات بۆیە هۆکارەکان جیاوازن یانی شتێکی دیاریکراو نییە یاخودەوە بڵین کە جیاواز بێ لە چاو ساڵانی پێشتر. باشە دکتۆر یانی هیچ جیاوازیکی هەیە لەگەڵ ساڵانی پێشووتردا ئەم نەخۆشیانەی کە لە ئەمساڵ ڕووی لە نەخۆشخانەکان کردووە یانی بۆ نموونە جیاوازییەک ببینن لە جۆری ئەو نەخۆشیە کە ببێتە مایەی سەرنجی ئێوە؟ جیاوازەکان تەنها ئەوەیە وەک ئەوەی کە پێم وتی سەرەتا لەبەرەوەی ساڵی پار بەهۆی کەرەنتینەوە نەخۆشیەکان زۆ زۆر کەم بوو و ئەو ماوەی پێشوش لەبەرەوەی خوێندنگاکان نەبوون هەر نەخۆشیەکان کەم بوو بۆیە کاتێک کە نەخۆشی لە کاتێکا کەمە بێت و مناڵان توش نابن تەمان بەرگریان بۆ دروست نابێت بە دڵنیایەوە لە کاتێکی داهاتووترا ئەم نەخۆشیە سەرهەڵداتەوە زیادەکە بۆیە سیرەکەی ئێستا بەشێک لەوانەی کە ئەسڵەن سکچون ڕشانەوانەیە خۆیان پەتای هەڵامەتیان گرتووە خۆ دەزانین لەوانەیە وەرزەکەی ئەسڵەن کاتی پەتای هەڵامەتیش زۆر کەم بێت بەڵام لەبەری ماوەی پێشوو لەبەری خوێندنگاکان نەبوون پەتای هەڵامەت کەم بوو بەشێکیان ئێستا ئەوانەی کە پەتای هەڵامەتیان گرتووە بە سکچوون ڕشانەوەیە یان بیریشمان نەچێت گومانەکرێت کە بەشێک لەوانەش کە کۆرۆنایان هەبێت ئەوانەی کە توشبوون بە تایبەتی ئەوانەی کە تایەکی بەرزیان هەیە و فاسەکانیان کە بۆ ئەکرێت بۆ نمونە سیرەکەی فەحسی پیسایەکەی پاکە کۆمەڵک شتی پاکە بەڵام بۆ هەنێک فەحس کە ئێمە بۆیانەکەین سیرەکەین باشە بەرزن دکتۆر چۆن دایک و باوک بتوانن کە دەستنیشانی بکەن ئەمە بۆ کۆرۆنایە ئەم سکچوونە بەهۆی کۆرۆناوە یاخود بەهۆی ڤایرۆسێکی دیکەوەیە هیچ بەڵێ. ڕێکارێک هەیە کە ئەوان بتوانن لە ماڵەوە بیگرنە بەر بۆ ئەوەی بەر لەوەی بچنە نەخۆشخانە ئەگەر چارەسەری سەرەتایی بتوانن خۆیان لە ماڵەوە بکەن بۆ منداڵەکانیان؟ بەڵێ خۆی گرنگ نییە بۆ ئەوان جیاوازی بکەن یان نا بەڕاستی بەڵام گرنگ یەک شت گرنگە بۆ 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 دایکان و باوکان ئەوەیە کە لە چ کاتێکا مناڵەکانیان پێویستەکە سەردانی نەخۆشخانەی پێ بکەن لە چ کاتێکا پێویست ناکا یعنی بۆیە زۆر زۆر گرنگە ئەگەر مناڵێک بۆ نمونە تایەکی بەرزی نەبێت ئەگەر سکچوونێکی زۆری نەبێت و سکچوونەکەی چەند کاتژمێرێ بێت یاخود ڕۆژێ بێت و ئەگەر بۆ نمونە پیسایەکەی خوێنی لەگەڵا نەبێت و ئەگەر تایەکی بەرز شانەوەیەکی زۆری نەبێت و بتوانێت شت بخوات و وشکبوونەوەی نەبێت گرنگە بۆ نمونە نەخۆش نیشانەکانی وشکبوونەوە بزانێت بۆ ئەگەر فرمێسکی کەمی نەکردبێت ئەگەر دەمی تەڕ بێت ئەگەر میزی کەمی نەکردبێت ئەگەر پێستی بە ئاسایی بچێتەوە شوێنی خۆی ئەو ئەو مناڵانەی کە لە کوردوارێک کە ئەم بڵین سەریان کە ئەم کونەی تایە کە مەڵاشوی پێڵێن ئەگەر بە چاڵان نەچوو بێ قوڵ بێت یعنی گەرم نیشانە نیشانەی وشکبوونەوەی نەبێت و ئەم شتانەی نەبێت ئەتوانێت لە ماڵەوە تەنها لە پێدانی بە پێدانی شلەمەنی و پێدانی ئەو مغەزی کە تۆزەوە ئەگیرێتەوە کە شتێکی زۆ زۆر باشە ئەکرێت لە ماڵەوە چارەسەر وەربگرێ و ئەسڵەن پێویستی بەوە نەبێت کە سەردانی پزیشک یان نەخۆشخانەکان بکات، بەڵام ئەگەر ئەم حاڵەتانەی هەبوو کە باسم کرد بەدڵنیایەوە پێویست دەکات ئەو کاتە ئیشی پزیشکانە کە جیاوای جیای بکەنەوە هۆکارەکەی و چارەسەری بۆ بکەن. باشە دکتۆر بابەتێکی تر هەیە ئەویش دەمەوێت ئاماژەی پێ بکەم لە ئێستای قوتابخانەکان کراونەتەوە و وەرزی گەرمایە واتە ناچارین منداڵەکان بنێرینەوە بۆ قوتابخانەکان. هیچ ڕێگا ڕێگەیەک یاخود ڕێکارێک هەیە کە دایکان و باوکان بیگرنە بەر بۆ ئەوەی منداڵەکانیان بەدوور بگرن لە تووشبوون بە سکچوون ئەگەر بەهۆی گەرماوە بێت یاخود ئەگەر بەهۆی تووشبوون بە ڤایرۆس یا خواردنی پیس سەرچاوەی ئاوی پیس؟ خۆی بەداخەوە ئەڵێم کە پرۆسەی خوێندن بەڕاستی ئەمساڵ زۆر بە خراپی بەڕێوە چوو و پەکی کەوت ئێمە هەر لە مانگ یانزەی پارەوە چەند جارێک هاوارمان کرد لە ڕاگەیاندنەکانە کە زۆر بە وریایەوە مامەڵە لەگەڵ کە پرۆسەی پەروەردە و فێرکردن بکرێ بەڵام بەداخەوە ئەوە بوو کە باش مامەڵەی لەگەڵا نەکرا ئەوە بوو کە پرۆسەی خوێندن بە کچوکاڵی تێپەڕی و خرایە ئەو کاتێک کە زۆر گەرمایە حتا ئەوەی کە ئێستا زۆربەی خوێندنگاکان لەوانەیە ئامێری فێنکردنەوەیان نەبێت و لەوانەیە سەرچاوی ئاویشان تەنانەت پاک نەبێت لەوانەیە مناڵە بچێ لە لە سەرچاوەیەکی ئاوی باش لەوێ نەخواتەوە لە ناو خوێندنگا بەڵام ئەوی کە ڕێنمایی من بۆ دایکان و باوکان کە گرنگە خۆ ئێمە لەوانەیە دەسەڵاتمان نەبێت لەگەڵ حکوومەتە تازە ئەم قسەیە بکەین بەڵام گرنگە دایکان و باوکان بڕی ئاوی باش بە مناڵەکانیان بن بۆی پێیان بێ بۆی وشک نەبنەوە و هەوڵبان جلێکی تەنکیان بۆ لەبەراکەن و هەوڵبان خۆپارێزیکی باشکەن بە تایبەتی مناڵەکان گەر تاقیم بێت دەست چونکە خۆ دەزانی یەکێ لە هۆکارەکانی سکچون ڕشانەوە لەوانەیە ئەو بەکتریا یاخۆ ئەو ڤایرۆسەی کە گوازرێتەوە لە ڕێگەی دەمەوە و دەستەوە بێت بۆیە زۆر زۆر گرنگە ئەم شتەیە بکرێت و هەوڵبان لە خوێندنگاکانیش هەم ئامێری فێرکردنەوە دابنرێت و هەم سەرچاوەکانی ئاویان پاک بکرێتەوە لە هەمان کاتدا تەوالێت و شتەکانیان ئەو شوێنانی کە سەراو مناڵ ئەچێ بۆ ئەوێ پاک و خاوێن بێت بۆیە زۆر زۆر گرنگە ئەگەر دایکان و باوکان هەستیان کرد تایان هەیە یا سکچونیان هەیە یا ڕشانەوەیان هەیە نیان نێرنەوە بۆ خوێندنگا بۆی کە بڕێکی باش شلەمەنی وەرگن و لە ماڵەوە پشوو بن بۆیە دایکان و باوکان بەو ڕێگانە ئەتوان تا ڕادەیەک کاریگەری کەم بکرێتەوە یعنی زۆر گرنگە هەم حکومەت بەڕاستی لە ئاست بەرپرسیاریدا بێ و هەم دایکان و باوکانیش چونکە یەکێ لە لەو هۆکارانەی کە لەو کاتەیە زیایی کرد بەرێکەوتنی زۆری مناڵانە خۆ دەزانین لەوانەیە ئەم بە میکرۆب و شتەیە ئەو بەکتریا ڤایرۆسە لە ڕێگەی دەستەوە بەری کەوتبێت یاخود لە حانوتەکان کافتریاکان لەوانەیە ئەو کەفتریانەی کە لە خوێندنگاکان شت ئەفرۆشن بە مناڵان لەوانەیە پاک نەبن و لەوانەیە خواردنەکانیان بە شێوەیەکی تەندروست ئامادە نەکرێ و خواردنەکان باش نەکوڵێنرێ بۆیە لەوانەیە یەکێک لە هۆکارەکان سەرچاوەی بڵاوبوونەوەی ئەم نەخۆشیە لەوانەیە لە کافتریاکانەوە بێت بەڵێ. باشە ئێوە وەکو بەڕێوبەرایەتی نەخۆشخانەی مناڵانی سلێمانی هیچ بەدواداچوونێکتان کردووە سەبارەت بە جەنابت ئاماژەت پێدا ڕەنگە سەرچاوەی ئاوی پیس هەندێ سەرچاوە کە پەیوەستن بە خۆراکەوە ڕەنگە ببنە هۆی بڵاوبوونەوەی نەخۆشی سکچوون هیچ بەدواداچوونێکتان کردووە بۆ سەرچاوەی ئاو لە ئێستایا چونکە لە ئێستایا زۆربەی گەڕەکەکانی شارەکان ڕووبەڕووی کەمئاوی بوونەتەوە و ناچارن خەڵک ڕووی لە کڕینی ئاو کردووە هیچ بەدواداچوونێک کراوە بۆ بابەتە؟ بەڵێ ئێمە بەڕێوەبەرایەتی خۆپاراستن و بەڕێوەبەرایەتی بڵێین ئەوێمان ئاگادار کردەوە بۆی لە ئەوان لە ڕێگەی خۆیانەوە هەم بەدواداچوون بۆ بکەن لە شوێنەکان ئایا سەرچاوەیەکی لە یەکێ لە گەڕەکان یاخود یەکێ لە شوێنەکان پیسبوون هەبێت یا سەرچاوی ئاوەکە پاک نەبێت ببێتە هۆکار وە لە هەمانکاتدا خۆشمان بەڕاستی بەدواداچوونێکمان کردووە ئایا ئەو مناڵانەی دێن لە شوێنێکی دیاریکراوە دێن بۆ نمونە لەوانەیە تۆ گوماکی گەڕەکێک سەرچاوی ئاوەکەی پیس بووبێت لە ڕێگەی تێکەڵبوونی لەگەڵ بۆ نمونە پاشەڕۆیە یا شتێکە بەڵام ئەوەی کە ئێمە سەرنجمان داوە بەڕاستی لە کۆی پارێزگای سلێمانی بۆ لە زۆربەی شوێنەکانەوە نەخۆشیێت ئەمەش ساڵان بەڕاستی ڕوویاوە ئەم شتەیە بۆیە بەنسبەت ئێمەوە چاوەڕوان کراوە بەڵام ئەو چاوەڕوان کراوە بۆ مانایە کە ئێمە ئیتر پاڵ لێبینەوە و ئیتر هیچ ئامادەکاری نەکەین ئەوەی کە لە سڵاتی ئێمەیە سەری خۆمان ئاگادار کرد تۆ بەتایەتی بەڕێوەبەرایەتی خۆپاراستنی سلێمانی و لە هەمان کاتدا ئامادەکاری تەواومان کردو بۆی نەخۆشخانە ئامادە بێت لە هەر حاڵەتێکا خوانەکە ئەگەر ژمارەکان زۆر زۆر زیایی کرد بۆی کە بتوانین دەرەقەتی بین بۆی بتوانین خزمەتگوزاری باش پێویست بە نەخۆشەکان بکەین کێشە و گرفتی ئێمە زۆر جار لە ئەوەیە باسم کردو سوپاس بۆخوا سوپاس بۆ ئەومانەوەری هاوکار بوون هەم لە ڕووی بیناوە هەم لە ڕووی ئامێرەوە تا ئێستا زۆر زۆر باشین هەنێک جار لە ڕووی دەرمانەوە لەوانەیە کێشەیەکی بەسیتمان بۆ دروستە بێ بەڵام کێشەی ئێمە گەورە کێشەی گەورەی ئێمە نەبوونی کارمەندی پێویستە بەڕاستی کارمەندی تەندروستیمان زۆر زۆر کەمە بۆیە من لە ڕێگەی بەڕێزتانەوە هەم لە حکومەت و لە هەم خەڵکانی خێرخواز ئەوانەی کە بە تەنگی ئەم شارەوەن کە ئەوانەی خەمی ئەم شارەوە خۆن کە بە تەنگمانەوە بێن بۆی کە بڕێکی باش لە کارمەندان دابمەزرێنن بۆی بتوانین خزمەتێکی باش بە پێشکەش بە هاوڵاتیان بکەین. باست لەوە کرد کە ڕووبەڕووی کەمی دەرمان بوونەتەوە، بۆ ئەمساڵ هیچ گرفت و کێشەیەکتان هەیە لەگەڵ دەرمانی پێویست بۆ ئەو نەخۆشییانەی کە زیاتر منداڵان تووشی دەبن؟ کێشەی ئێمە لە هەندێک شتی کاتیە بۆ نمونە پاراستۆڵ بەڕاستی زۆر جا خەڵک قسەمان زۆر زۆر لەسەرەکە لەسەر نەبوونی دەرمانی ئەمپولی پاراستۆڵ بەداخەوە ئەڵێم کێشەکە زیاتر لە ئێمەوە نەبوو لەوە بوو کە حکومت بە quality control لە بازاران نەبوو تا ئێمە بیکڕن و بەبێ quality control بە قاچاق بەم لەولاوە هات ئەمە بۆ ئێمە زۆر زۆر ناخۆش بوو بەڕاستی زۆر جار نەخۆشە هاوەی وت بۆ لە دەرەوە هەیە بۆ لە ناو نەخۆشخانەکانیان نیە ئێمە تەنانەت لە ڕێگەی خێرخوازیەوە یاخود هەندێک جار لە ڕێگەی پارەی خۆمانەوەمان کڕی زۆر جار بەداخەوە ئەڵێم. لەوەوە مەترسیمان بۆ دروست دەبوو کە تەنانەت کێشەشمان بۆ دروست بکرێت لە ڕووی قانونیەوە چونکە ئەم دەرمانانە کە تۆ لە ڕێگەی quality control و ڕێگەی پێ نادرێت کاتێک کە تۆ دەیهێنی لە ناو نەخۆشخانەش بەکارهێنێت یاخود لە نەخۆشخانە ئەهلیەکانە ئەهەیە بە ئاسایی بۆیە زۆر جام کێشە و گرفتەمان بۆ دروست دەبوو زۆر جاریش خەڵک گلەی لێ ئێمە کرد ئەی بۆ ئەبێ دەرمانێکی پاراسۆڵ نەبێ بەڵام سواز بۆ خوا ئەمەش چارەسەر کرا لەمڕۆوە ئەم دەرمانە هەیە و بە quality control هەیە و لە ڕێگەی بەڕێوەبەرای تەندروستی سلێمانیەوە بۆمان دابین کراوە مەبەستم ئەمە یەکێکە لەو دەرمانانی کە زۆرترین جار خەڵک پێویستی پێ بێ و ناچارە بووین بینێرین بۆ دەرەوە بۆیە زۆر جار دەرمانەکانی تر تا ڕادەیەکی زۆر باش ئەمساڵ و پاریش زۆر زۆر باش بووین و تەمەناکەین پلانێکی باشیش دانراوە لە بەڕێوەبەرای تەندروستی سلێمانی کە کێشەی دەرمان نەمێنێ بە تەواوەتی چارەسەر بکرێ بە دڵنیاوە کێشەی بەسیت هەر نەبێ هەنێک جار هەنێ دەرمان نامێنێ هەنێک کێشە بێ بەڵام گرنگ کەوەی ئەم کێشەیە نەبێ بە ڕۆتینی تر بەردەوام لەناو نەخۆشخانەکانە بڕێکی زۆر دەرمان نەمێنێ و هاوڵاتیان ناچار بن بۆ کڕینی زۆربەی دەرمانەکان هانا بۆ نەخۆشخانە ئەهلیەکان بەرن یاخود بۆ کلینیکە تایبەتەکان. سوپاس بۆ دکتۆر پێشدەر عەبدوڵا بەڕێوەبەری نەخۆشخانەی مناڵان. سوپاس بۆش.